یەکێک لە گرفتە گەورەکانی هەرێمی کوردستان ئەوەیە کە ئێمە ڕوبەرێکی زۆری زەوی کشتوکاڵیمان لەلایەن خەڵک و کۆمەڵێک کەسایەتی یعنی دەکرێت بڵێم دەسەڵاتداریش لە هەرێمی کوردستاندا زیادە ڕووی کراوەتە سەر بۆ ئەو مەبەستە حکوومەتی هەرێمی کوردستان بەرنامەیەکی هەیە و ئێمە وەکو وەزارەتی کشتوکاڵ پرۆژەی تایبەتمان داوەتە ئەنجومەنی وەزیران کە ئومێد دەکەم لە ئایندەیەکی نزیکدا ئەم پرۆژەیە لە ڕێگەی پەرلەمانی کوردستانەوە سیفەی ئیستیعجالی پێبدرێ و پەسەند بکرێ بۆ چارەسەرکردن و یەکلاییکردنەوەی زیادە ڕووی سەر زەوی کشتوکاڵی و بە هیچ جۆرێک وەکو وەزارەتی کشتوکاڵ بۆ لەمەو دووە ڕێگە نادەین و لەلا پرۆژە یاساکەش دیاریمان کردووە کە تەجاوز بکرێتە سەر زەوی کشتوکاڵی و ئەو زەویە کشتوکاڵیانە پێویستە بۆ بواری کشتوکاڵی بەکاربهێنرێن بۆیە پرۆژەکەمان لە ئەنجومەنی وەزیرانە و ئومێد دەکەم لە ئایندەیەکی نزیک لەناو پەرلەمانی کوردستاندا پەسەند بکرێ و چارەنووسی زیادە ڕۆییەکان یەکلایی دەکرێتەوە.